هیئتێکی حزبی دیموکرات لە سیمینارێکی دانشسەرای فەرەنسادا بەشداری کرد. هیئتێکی حزبی دیموکراتی کوردستان ئێران بە سەرپەرستی محەممەد نەزیف قادری ئەندامی دەفتەری سیاسی حزبی دیموکرات لە سیمینارێکی دانشسەرای فەرەنسادا بەشداری کرد. ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 24 خاکەلێوە لەسەر بانگهێشتی فەرمی دانشسەرای فەرەنسەوی بۆ ڕۆژهەڵاتی نزیک لە هەولێر هیئتێکی حزبی دیموکراتی کوردستانی ئێران بە سەرپەرستی محەممەد نەزیف قادری ئەندامی دەفتەری سیاسی حزبی دیموکرات لە سیمینارێکی ئەو دانشسەرایەدا کە بۆ دکتۆر سیریل ڕۆسیل دکتۆرا لە جوگرافیا و توێژەر لە CNRS ڕێکخرابوو بەشداری کرد. ئەم سیمینارە تایبەت بوو بە نەخشەسازی کوردستانی عێراق و توێژەر لە چەندین ڕەهەندەوە هەوڵیدا کێشەی سنوور و بابەتە پەیوەندیدارەکان بە ویستی زۆربەی دانیشتوان لە عێراق و کوردستان ڕوون بکاتەوە. توێژەر باسی لەوە کرد کە کوردەکانی عێراق هیواخوازن سەرچاوەی وزەی کانگاس روشتیەکانیان بەکاربهێنن بۆ بنیاددانانی بناغەیەکی بەهێز بۆ دیاریکردنی مافی چارە نووسی خۆیان. لە ڕاستیدا ڕوویەکی نوێی باشووری کوردستانی لەم کاتە هەستیارەدا نیشاندا. لە پەراوێزی سیمینارەکەدا هیئەتی حزبی دیموکرات چاوی بە نوێنەر و حزب و لایەنە سیاسیەکانی دیکەی بەشدار لە سیمینارەکەدا کەوتو سپاس و پێزانینی خۆیان پێشکەش بە دانشسەرای فەرەنسەوی لە هەولێر و کۆرگێڕی سیمینارەکە کرد.